و ماوەیەکیش یەهود لە مەدینە ئەوس و خەزرەجیان ژێر دەستە کردبوو، بووبوون بە سەرۆکیان. بەهۆی چیەوە؟ بەهۆی ئەوەی کە قەداسەتیان هەیە بە خۆیان و ئیدیعای ئەوەیان ئەکرد کە ئەگەر بە خۆشیش نەبێ ئەو پێغەمبەرە هاو ئەوە هەر زاڵ ئەبن بەسەریانا ئەو بابەتانە. حەتا وای لێ هاتبوو حاخامێکی یەهودی با بڵێین سەرپەرشتی هەموو مەدینەیە کرد و حوکمی ئەکرد، عەڕەب کە کچێکی بە شوو ئەیا ئەبوایە یەکەم شەو لای ئەو بوایە. بۆی نەبوو یەعنی بڕوا بۆ لای مێردەکەی خۆی. ئەمەنە سەرشۆڕ بووبوون بۆیان. تەبعەن یەهود وایە دەسەڵاتی هەبێ هەموو شتێکت لێ ئەسەنێ. ژنەکەی خۆشت لێ ئەسەنێ. نایەڵێ. هەر ئەم مافی ئافرەت و شتە بۆ هێناویەتی بۆی ژنەکەت لێ سەنێ تۆ دەسەڵاتت نابێ بەسەریا. کە واشی کردووە لە هەموو عالەما. یەهود ئەوە تەبیعەتیەتی یەعنی یەک تۆز دەسەڵاتی هەبێ هیچ شتێکت پێوە ناهێڵێ. نە دین، نە ئەخلاق، نە سەروەت و سامان، نە خاک، نە هیچ شتێ هیچ شتێکت پێوە ناهێڵێ. بۆیە اللە جل جلالە فەرمی، ضربت علیهم الذلە والمسکنە وباءوا بغضب من اللە، ئەوە ڕەفتارەکانیان بووە و بەردەوامیش اللە جل جلالە ڕسوای کردوون و هەموو ئەو پلانانەی دایان ڕشتووە سەر تەپڵی سەری خۆیانی گرتووەتەوە لەناو چوون. وە قورئانیش زۆربەی باسی یەهود ئەکا. ئەوەی تەماشای قورئان ئەکەی زۆربەی باسی یەهود ئەکا و باسی ئەخلاقە ناشرینەکانیان ئەکا، حەتتا ئەخلاقی مونافقینیش لە ئەخلاقی یەهودەوە سەرچاوەی گرتووە و قورئان ئاماژە بەوە ئەدا. و ئیبن سەلول هەتا مرداریش بوویەوە بە یەهود یەهود مەوالیەکانم، دۆستەکانم، پشتیوانەکانم، سەرخەرەکانم، هەر وا بوون. بۆیە پلان و ڕەفتار و ئەخلاقی ناشرینی مونافیقینیش هەر لە ڕەوشت و ئەخلاقە ناشرینەکانی یەهودەوە سەرجاوەی گرتووە. بۆیە هەر کەسێ ئەمین بێ لە یەهودەوە بێ عەقڵە. جگە لەوەی بێ عەقڵە کافریشە. وە با بزانن هەر کەسێ وتی جوولەکە گەلێکن قەیچیەکە لەگەڵیانە ژین و پێکەوە ژیانەکەین و دینی ئیبڕاهیمیە و ئەو بابەتانەوە کافرە. ئەوە بێ عەقڵیشە. ئەوە وەکو وایە سەری خۆی بخاتە بەردەمیان و چەقۆکەشیان بۆ تیژ کاتەوە بیا بە دەستیشیەوە بڵێ فەرموون سەرم ببڕن و بمخۆن. نییە یەهود یەک تۆز هەناسەی یابێ یەکسەر خۆی قایم و توندوتۆڵ کردووە و شەڕی کردووە. ئەوە عادەتی بووە و کە لە شەڕەکەشا بردوویەتیەوە بە پیسترین شێوە فەسادی بەربڵاو کردووەتەوە. حەتا بۆ یەکتریش وابوون. کاتێک کە لەشکری فارس دێ قودس ئەگرێ، یەکەم جار فارس گوێ نایە بە قودس، چواردەورەکەی ئەگرێ و ئەوەسێ. یەهودیەکان ئەچن بۆ لای کیسرا ئەڵێن ئەو بۆ نای بۆ قودس؟ زۆرترین و گەورەترینی کەنیسەکانی گاورەکانی لێ زۆرترین پارە و ئاڵتونی تیایە. کورە وەرە بیبە. ئەوان ئەچن ئەیهێننە سەر قودس. دوای فارس یە بۆ سەروەت و سامانەکەیە، بەڵام ئەوان دەست ئەکەن بە گاور کوشتن. مناڵی سەر بێشکەشیان ئەکوژن. بەس دوای قەیسەڕی ڕۆم زۆر خراپیان پێ ئەکاتەوە. لەوە خراپتریان پێ ئەکاتەوە کە دێ قودس ئەکرێتەوە یەهود ئەگرێ. لەمەشەوە هەندێکیان ڕائەکەن زیاتر لە مەنتیقەی خەیبەر و فەدەک نیشتەجێ بن جگە لەوانەی مەدینە. هەموویان کۆ کاتەوە. ئەڵێ ئەبێ بەهێزەکانتان ئێستا بە دیارمانەوە لاوازەکان بکوژێ یا هەمووتان ئەکوژین. یەکسەر بەهێزەکان پەلامارێن هەموو لاوازەکان ئەکوژن. بە ماڵ و مناڵیانەوە. دوایی ئەڵێ ئێوە ئەبێ ماڵ و مناڵەکەی خۆتان بکوژن ئیگنا خۆمان هەمووتان ئەکوژین. پەلاماری یەکترێن ماڵ و مناڵەکەی یەکتر هەر هەمووی ئەکوژن. هەر کەسە ماڵ و مناڵی خۆی ئاوا هەمووی ئەکوژن. ئەنجا دوایی خۆشیان ئەبەن بۆ کۆیلایەتی. ئاوان یەعنی. بۆیە سەوا ئایەتانەی خوێنمانەوە کە زۆر چین حەڕیسن لەسەر ژیان، احرص الناس علی حیاة ومن الذین اشرکوا، لە کافر و موشریکەکانیش زیاتر ژیانیان خۆشەوێ، اللە جل جلالە کە باسیان ئەکا لە قورئانا بۆمان یەعنی زۆر بە جوانی باسی عەقڵیەت و بیرکردنەوە و ڕەفتار و ڕەوشت و هەموو شتێکیان ئەکا بۆمان. بۆیە نابێ تۆ کەسێک کە اللە جل جلالە پێی ناساندووی چ خەبیثێکە چ دوژمنێکە بۆ تۆ و بۆ دینەکەت و بۆ پەروەردگارەکەت و بۆ پێغەمبەرەکەت تۆ هێشتا بڵێ وەڵا من ئامادەم پێکەوە ژیانی لەگەڵ بکەم. ئەم قسەیە یەهود خۆی دایناوە ئێوە ڕقتان لە چی بێ؟ زایۆنیست بێ ڕقتان لە جوولەکە نەبێ. یەهود خۆی دایناوە. هەردووکیان یەک شتن. هەردووکیان یەک شتن. و هەردوو لاشیان بۆ مەعلوماتتان دەجال بە ڕزگارکەری خۆیان ئەزانن. یەک شتن. جیاکردنەوەیان لە یەک ئەوە ئیشی یەهود خۆیەتی. ئەیەوێ هەندێکیان هەر بمێنێتەوە لەو ناحیەیەوە ئەمین بێ. بەس هەردووکی یەک شتن. بۆیە ئەوەی یەهودی قبوڵ بێ بەخوا ئیتر پیسترین و قێزەونترین قەومی سەر زەوی قبوڵە. حەتا خۆیان لە هەندێک کتێبیانا لە تەلمود و مەشنا توانایە دان بەوەیا هەنێن کە ئەوان لەگەڵ هیچ گەلێ ناکرێن. نابێ گەلێک هەبێ لەسەر زەویا لەگەڵیان بژی، ئەبێ لە ژێریانا بژی، خۆیان وا ئەڵێن. ئێ ئیتر تۆ چی قبوڵە؟ خۆیان لە کتێبەکەیان وا ئەڵێن، ئەڵێن نابێ لەسەر زەویا گەلێک هەبێ، نەتەوەیەک هەبێ لەگەڵمان بژی، ئەبێ لە ژێرمانا بژی. یانی ئەبێ کۆیلەمان بێ، ئەبێ ژێردەستەمان بێ، ئەبێ خزمەتکارمان بێ، بۆی نییە سەر بەرز کاتەوە. وە تا ڕاددەیەکیش ئەگەر دیقەت بەین، ئەو بابەتانەیان کردووە لە ناو جیهانا و توانیویانە لە ڕێی ئەو نیزامە عالەمییەوەی کە دایان ڕشتووە، نیزامی حوکمی جەبری، حاکمەکان بسەپێنن بەسەر هەموو لایەکا و هەموو حاکمەکانیش پیاوی خۆیانایە و خۆیانە و هەرچێکیشیان بوێ ئەنجامی بدەن و بیکەن.